لباری اپراتیونی کنترل کردنوی مسلو پیش روی هز عراقی کن لستودیو هلو کاکویس پرودیوسر و روها لدیسکی عراقی توری میدیای رو دو میوان مانه هلو بخیر بید پیش روی کن به شو گیشتون تازه ترین حوال چی استا؟ که پیش روی امرو لزاری پیام نیرانی رو دو و اندی زانیاری من پی گیشت سپای عراق لمنطقی کرامه به هوی گرژی و هنده شارو پیک دادانی شوی رابردوی یا خود هرشی پیتوانی تقدرانی داعش تاراده کشاونه توام و میده عراقی کانش به طیبتی یعنی اوانی لنزیک و آگه دارن خوشن لی بیدن کردو تاراده اک اما یعنی دی سلمینه تکا سپای عراق لماوی بیسوار کاجیر رابردو و پیش روی که اوتوی نکردو لی روشالاتی مصل لگرکا کانی شقق کرامو و منطقی کرامو و حی زهرا و منطقانی که دکونه بوچی پیش روی سپای عراق وستا و یعنی برگری داعش زیادر بوستا تقدارانی داعش لم مرحله اوان گیشتون تا بروایی که شکان تیک شکاندن یکم گرگ لموصل رگ خوش کرده بید که اوان بکونه سر زود سایدی سرکی موصل هولیر بری روش آوی موصل او دما اوان توانای برگری کردن لە ناو گەڕەکەەکانی تر لە ئاواستررە بێ چکە بە هەر حاڵ بەری ڕۆژهەڵاتی موسڵ کە پێی دەوترێت بەری چەب ناوچەیەکە ئەگەر تێکشکاندنی مسۆگەرە بۆ سوبای عراق لە هەموو ڕوویەکەەوە چکە داعش دوو چەند ناوچەیەکی کەمی هەیە لە ڕۆژهەڵاتی موسڵ شەڕێکی بکە ناوچەی پیشەسازی و لەگەڵ ناوچەی ئاسارە ئەو ناوچانە ناوچەی زۆر گەورە مەسەلە بۆ نمونە پیشەسازی موسڵ 6 کیلومتر مربع ناوچەیە کە هەمووی پیشەسازیە ماڵیت یانیە مەدەنیت یانیە یعنی سوپای عراق مەگەر بە چەکی زۆر بەهێز لێی بدا گەنا داعش هەر ئەو پیشەسازیە ناوچەیەک بۆ دروستکردنی ئۆتۆمبیلی بۆم ڕێژکراوی تایبەت و بۆ دروستکردنی چەکی تایبەت ئەو لایکە هێویدار باسی لێوە کرد یعنی ئەڵێت لەوێش لەسەر ڕێگەی بەرتەلەوە بەرەو گۆکچەلی لەوێش یعنی سوپای عراقی وەساوە جارێکی دیکە لەگەڵ لە نزیک کەرامە خۆی کاکە پێشەوە لە مۆزوعی منطقی کەرامە دوو هێڵی بەرگری دانا بوو داعش لە دوای گۆکجەلی کە سوپای عراق و فرقەی ئالت زێڕین و ئەوان توانیان دەربازی ناو گۆکجەلی بن لە بینی گۆکجەلی و شوقەی کەرامە تەقریبەن دوو کیلۆمەتر هەیە تەنها بینای تەلەڤیزۆنی کۆنی مستیلیەیە لەو بۆشاییە لە شوقەقی کەرامە دوێنێ هەردی پەیامنێرمان وتی لێەوە هێشتا شەڕ هەیە هێشتا تەقاکرێ داعش ڕێگەیەکی بۆ ئەوە نەکردەوە کە سوپای عراق جارێکی تر لەو منتیقەیەوە بێتە ناو گەڕەکەەکانی شقەقی کەرامە و حایخەدرا و انتیسار و ئەو منتیقانی تر چکە ئەگەر دەرباز وایە بۆ ئەو منتیقانە گەڕەکەەکانی پشتەوە زۆر بە ئاسانی دەکەوتن وەکو ئاماژەشم پێدا داعش لە ڕۆژهەڵاتی موسڵ سوپای عراق و هێزە ئەمنیەکانش گرەو لەسەر تێشکاندن یەکەن لە ڕۆژهەڵاتی موسڵ چکە ڕۆژهەڵاتی موسڵ داعش هەرچی تووڕی هەرچی سێ بەشی تاوانەکانی یاخود ئازێدانی خەڵکی لە ڕۆژهەڵاتی موسڵ ئەنجام داوە باشکە ڕۆژهەڵاتی موسڵ تێکەڵێنی لە بەرەی چەپ پێشبینیەکرا کە داعش ینی بەرگریکی ئەو تۆ نەکات شەڕێکی بەم شێوە قورس نەکات ینی پێ دوایە تۆمارە دەنگیەکە ئەبوو بەکر بەغدادی هیچ کاریگەری هەبوو لەسەر ئەوان هیچ پەیوەندی بەوە هەیە تۆمارە دەنگەکەی بەغدادی هندی ئەوەی من تێبینم کرد هندی پەیامێکی بۆ محوەری بوو ئەقلیمی بوو هێندە بۆ ناوخۆی نەبوو بەڵام ئەوان پەیامی نووسراویان زۆرتر هەیە لە نێو مووسڵ ڕۆژنامەیەکان هەیە ناوی نە بە ئەو بەردەوام بەسەر هەموو نوقاتەکانیان لە نێو مووسڵ و لە هەموو شێوەیەک ئەوان بڵاوەکەنەوە چکە وەک لە پێشڕەوەکانی پێشمەرگە و تیمی ڕوودا و دەچوونە هەر شوێنێک بڵاوکراوی نەبە لە هەموو شوێنێ و لەژێر نەفەقەکانش بەردەوام هەیەە ئەلەوێ پەیامەکانیان بەردەوام دەگا بەڵام داعش لە دوای تێکشکان لە دوای کوشتنی وەزیری ڕاگەیاندنەکەی و تووشی گورزێکی گەورەی ڕاگەیاند باش ئەوەندەی کە چاودێری میدیای داعش بەتایبێت لە سۆشیال میدیا کرد بێتان ئێستا ئەوان چی ئەڵێن یعنی هیچ گۆڕانکاریەکەی ئەمڕۆ لە دوای کۆنتڕۆلکردنی گۆکجەلیەوە هەتا کۆنتڕۆلکردنی گۆکجەلی داعش کەمترین بڵاوکراوی هەبوو لە تەقریبەن لە دوو ڕۆژ پێش ئێستاوە دەستیان پێکردووە هەڵمەتێکی ئینگلیزیەکاڵی کۆلێکشن کردنی هەموو ئەو بەرهەمە ڤیددیوانەی لە محوەرەکان جیاوازەکانەوە کۆیەکەنە و لە پارچێکی ڤیددیۆیی 15 دقەیە 11 دقەیە بڵاوەکەنەوە لە بەرچی
لدوای وکوتم لدوای کشتنی وزیری راگان دنیانوا داعش توشی شلجانه کی میدیای زور گوره بوا موضوعکه اول ازدارکان ترسیتر او قوتینی وکوزارن تنانت یعنی توانای ترساندنی خلقیان زور زور کم بوتو لراگان نکانیانو بویا یعنی کسایتی وزیری راگان دنیانوان گرنگ ببوین؟ بیگومان گرنگی کی زور ها بود چونکه ازدارکانی پیشترین داعش بر همیشه ازدارکانی به همون زمان زیاوزکان بو استا داعش لمیدیاکانی و ناوی خوکوژکان هموی به عراقی ناو با که همو کس دزانی او خوکوژان زور بین بیانین همویان عراقینین بلام داعش لبروی حالی لشارکی عراقی لشارکه که شارکی عراقی ناوی خوکوژکان لقب عراقی دخات پالین یعنی اوانه هموی بلگن لسروی که لروی میدیای و لدوای کشتنی وزیر راگانیان زور زور لاواز بونه تنها پارتی ویدیو کودکنه و به ناوی ازداره که ناوی که لیدنن لسرطای شر مصلاوه تنها دو ازداره هم بلاو کرده پیشتر لماوی شر که هفته ای دیان ازدار دیان بیانامه دیان بلاو کرده و لتویتر لتلگرام لفیسبوک لشوینکانی ترش بلاو نکرده بلام ایسه لسرطای شر مصلاوه واتا اتوانن بلن که لروی میدیای و لاواز بون؟ زور زورش لاواز بونه و میدیای عراقیش دوریه یه چکا سپای عراقی به بردوام و لرگی فروکه و او بیانامه لسر شاری مصل که فریده تخواره و وینی گوگزلی پیشانی خلق دکه و جیره و وینی خلق نشانه دکه لدز داعش رزگاریان بو پتس فریدن خلق اوانه زورگ لگروتین بخلق ده و لخلق که ترس برانبر داعش نترسید سیتر بطایبتی خلق روجلاتی مصل که زوریان تشتو بدز داعش و اوی تکلی برس هلو که ویس پروژیسر لدیسکی عراقی روداو سپاس که لگل ما بودتی درست باس